خوشویستانم بۆ گواستنەوەی هەواڵ و زانیارەکانی ئەمڕۆی دووەک بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕێبین عەبدوڵڵا پەیامنێری کێننمان لەگەڵدایە. ڕێبین بەیانی باش. هەواڵ و زانیارەکانی لە هەولێرەوە، هەواڵ و زانیارەکانی ئەمڕۆی هەولێر چین بۆ بینەرانی کێننی بگوازیتەوە؟ بەڵێ هێرش، بەیانی تۆ و بەیانی بینەرانی کێنێن باش. دیارە ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە کاتژمێرنەوەواتە ئێستا دەستی پێکردووە یەکەمین دیداری هەولێر بۆ پزیشکی ددان بەڕێوە دەچێت لە ئوتێل دیدەمانی شاری هەولێر. دیارە دیدارەکەی ئەمڕۆی پزیشکی ددان خۆی لادی و تەوەرە بینێتەوە. یەکەمیان تایبەت دەوێت باڕێخستنی یاخود دەڕێخستن و بەڕێخستنی مەنهەزی کۆلێژە پزیشکیەکانی ددان لە شارەکانی هەولێر و هەرێمی کوردستان. تاوەری دووەم بریتیە لە چاندنی مۆخی ددان و ئەو ددانانەی کە هاوڵاتیان پەچی کەوتووە چۆنەتی ڕێخستنی ئەم ددانەکان. هاوکات، ئەمێ ئاماژە بە هەواڵی شتر بکەم. دیارە ماوەی دوو ڕۆژە دوو گەنجی دەڤەری باڵەکایەتی بەناوەکانی دانازرار و نیهاد حسێن هاتوونەتە شاری هەولێر. بەڵام تاوەکو ئێستا ئەم دوو گەنجە پێسەر و شوێن و بۆ ئەمڕۆ کاتە سێمی ڕۆژەکە هیچ پەیوەندییەکیان بە کەسوکارەکانیان نەکردووە و پەیوەندیەکانیان داخراوە. کەسوکارەکانیان لە پۆلیسی هەولێر داوایان تۆمار کردووە بۆ ئەوەی کە بەدەداچوون بۆ ئەم دوو گەنجە بکەن. لا یەکیشتر لە هەواڵ و کاروچالاکیەکان، دیارە دوای ئەوەی کە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بڕیاریدا کۆنمرەی کوردی و عەرەبی لە زانکۆکان یاخود بۆ ئەو خوێندکارانەی کە ئاچن بۆ زانکۆی بەشە پزیشکی و ئەندازیاری و زانستیەکان سەرپشک بکەن لە هەژمارکردنی. ئەمە ناڕەزایەتیەکی زۆری مامۆستانی بەشی کوردی و بەشی عەرەبی لێکەوتەوە. بەڵام ئەمە نەبوو هۆی ئەوەی کە وەزارەتی خوێندنی باڵا لە بڕیارەکەی پەشیمان بێتەوە. دوێنێ بە نووسراوێکی فەرمی کە ئیمزای وەزیری خوێندنی باڵا و توێژینی زانستی لەسرە ئەم بڕیارە بە فەرمی خراوەتە بواری جێبەجێکردنەوە. بەڵێ ڕێبین عەبدوڵڵا پەیامنێری کێنێن ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیارییەکانت.